هاتەوە باوکی زاوا چەمکە گوڵێکی بەهاری ڕازاوە بۆ بووک و زاوا. ئەڵێ خۆشەویستیم هەیە بۆ ئەو میوانە بەڕێزانە بە عام چۆپی گرتنتان با بەسەرە بێت کایە هاوکاری یەکتریکەن لەلایەنی باوکی زاوا. ئەڵێ ڕێزم هەیە بۆ ئەو میوانە بەڕێزانە بەخێراتنی گەرمتان پێڵم بەخێر بێن سەر سەر و سەرچاوانی ئێمە بەخێر بێن. بژی مامۆستا عەتا بژی. شمشاڵە بۆ تۆ شۆفی بژی وەڵا. ئای بژی شۆفی بژی. ئای بژی سەر چۆپی بژی. کریشەنە و گۆرانیان وڵاتی ئەو ئای بژی شۆفی بژی. کاکە جەعفەر جەعفەر ڕیشا پیرۆزایی گەرم لا بووک و زاوا نیوەی ژیانێکی بۆ بۆ بووک و زاوا بەزێ ئەڵێ خۆشەویستیم هەیە بۆ بووک و زاوا. کاکە بەرزان خاڵی زاوا ئەڵێ بۆ میوانە بەڕێزانە بە عام. مەلا عومەری تاوەگۆزی ئەڵێ بۆ بووک و زاوا ئەوە هەنگە لە زاوا پیرۆز بێ. ئەڵێ ڕێز و خۆشەویستیم هەیە بۆ بووک و زاوا بە تایبەت بژی بووک و زاوا بژی. کاکە ئەحمەد خاڵۆزای زاوای زێر پیرۆزبایی گەرم گەرم بۆ بووک و زاوا ئەڵێ ئاهەنگە لە بووک و زاوا پیرۆز بێ خۆشەویستیە بۆ باوکی زاوا بە تایبەت بژی باوکی زاوا لەلایەنی کاک ئەحمەد ئەڵێ خۆشەویستی مێ بۆ بووک و زاوا خاڵۆزای زاوا بژی کاک ئەحمەد. کاکە ئیمانی تاوەگۆزی بۆ تەواوی تاوەگۆزەیەکان بە تایبەت بژین. سارەوان مۆتکەی شاعیر بژی تێکست نووسی بەتوانا خۆشەویستیمان هەیە بۆی بۆ بووک و زاواڵە خۆشەویستیم هەیە ئای بژی شۆفی. بژی باوکی زاوا بژی شۆفی. وای پشتێنەش لەگەیە گوڵە بەس لەمان ناوی با ماسیە ماو بە منە وای خێر باوک و دایکی با ماسیە ماو بە منە وای خێر باوک و دایکی واوە بێ واوە بێ جل ملگیان واوە بێ واوە بێ واوە بێ جل ملگیان واوە بێ بەکاران بزانن ماڵمان یاراو دەبێ بەکاران بزانن ماڵمان یاراو دەبێ. ئای بژی شۆفی بژی. ئای بژی سەر شۆفی بژی. بژی زاوا بژی. ئەها سەمانی دەڵۆ.